کلیلی دەرگای بەهەشتیش. هەم کە پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ بەهەشتی پێکاتەوە، هەموو موسڵمانێکیش بەو کلیلە بۆی هەیە بچێتە ناو باشتەکەی خۆیەوە، کە هیچ کەس بەبێ ئەو کلیلە چاوی بە بەهەشت ناکەوێ و دوو پێی ناچێتە ناو باشتەوە، لا الە الا اللە یە. کە ئێمە ئێستا یەکەم جار باسی ئەو کلیلە ئەکەین، چونکە بێ ئەو کلیلە بەهەشت و بەهەشتیمان نییە، بێ ئەو کلیلە کەس ناچێتە بەهەشتەوە، کەس چاوی بە بەهەشت ناکەوێت. ئەبێ ئەو کلیلەت پێ بێ کە ئەچی دەرگای بەهەشتی پێ ئەکەیتەوە، کە ئەچیتە ناو بەهەشتەکەی خۆتەوە و بەشەکەی خۆت و جێگاکەی خۆتەوە لە ناو بەهەشتە. کلیلی گەورەی دەرگای بەهەشت لا الە الا اللە یە، بەڵام لا الە الا اللە وەک کلیلێک کە بەهەشتی پێ ئەکرێتەوە، هەموو کلیلێک کە ئێمە دیومانە دانی خۆی هەیە. کلیلتان نەدیوە خۆ ساز بێت، ئیلا بێت چەند دانێکی بێ بەو دانانەش دەکاتەوە. ئەم لا الە الا اللە یەش کە کلیلی دەرگای بەهەشتە کۆمەڵێ دانی هەیە، کۆمەڵێ شەرت و مەرجی خۆی هەیە، ئەگەر ئەو شەرت و مەرجانەی لەگەڵا نەبێت دەرگاکە بۆ ناکاتەوە، ئەو لا الە الا اللە ی تۆ تەواو نییە، ڕاستت نەکردووە. وە ئەو کلیلەش خوا پەنامان بە کە بەهەشتی پێکەیتەوە بە هەندێ شت ئەشکێ، کلیلەکەت خوارە بێ ئەشکێ دەرگاکەو بۆ ناکاتەوە. کەواتە یەکەم ئەبێ کلیلەکە باش بناسین، فەزڵی ئەو کلیلە بزانین. دووهەم ئەبێ مەرجەکانی ئەو کلیلە تێبگەین، بزانین بە چ شەرتێ ئیش ئەکا ئەو کلیلە، کۆدەکەی چییە؟ سێهەمینیشیان ئەبێ بزانین ئەم کلیلە بە چی سەقەت دەبێ، خۆمانی لێ پارێزین کلیلەکە خوار نەکەین لێ دەرگاکە نەکاتەوە. ئەمە سەرەکی ترین شتە کە ئێمە باسی کەین لە خزمەت جەنابتانا، یەکەم فەزڵی لا الە الا اللە کە کلیلی دەرگای باشتە، دووهەم مەرجەکانی لا الە الا اللە، سێهەم ئەو شتانەی لا الە الا اللە ی پێ پەتاڵە بێتەوە. لا الە الا اللە ی پێ ڕەت دەبێتەوە بۆی خۆمانی لێ پارێزین.